جاورە من و هەموو کارم کردووە و هەموو ڕایانانم کردووە، خۆجاری هیچ شتیار نییە. ئێمە دەبێت ڕێک بۆ کۆپەری نان بخۆین. بەخوا منیش زۆرم برسە، ئینجام خواردنە شوندڵم نایە. بەخوا هەر تەواوی یەکەم تۆش کیف خۆتە. تاخم خواردنی چۆش ناکەی هەرە خۆی جا هەو ڕێستێت کە بیرۆکێکی زۆر زۆر باشم هەیە. دڵنیاشم لەسەر پرۆڤەکەر خۆمانەی بێن و سێر کە ئەی بینی. ئەزای چۆنە ناسی؟ بەڕاستیم کاتانە زۆر بەچێژن بۆ هەردووکمان. ئەرە وڵاوژی هاوڕێ، من تۆ هەمیشە هاوڕێ یەکین. جابینی خۆمان بێل تۆم لە هەموویان زیاتر خۆ